رزان سبارز باویکا برکوتوی کی چکی شیمیایی روانه دروی ولاد دکریت بورگرتنی زانه ریزاتر دچ ملای پیامنریکنن چومان لا شاری حلب جو چومان سلاود لبیتو امکاتت باش زانه ریزاتر لسر روانه کردنی برکوتوی کی چکی شیمیایی با دروی ولاد چیه؟ خلاص وكارم كاتو باش وكاتي بين راني كاين باش برلوج ملي ما وفى كامل امي غلام كالا فارس جاي هلا جا السجن بروبي اختار خانا كاني فارس جاي هلا جا ما قلت يا راكادو اللي اسادا بايكوتي دوام كوجو وزنجي بايكوت كنيا دوني اللي دا وتا اسادا تشوس كان كانان وهاو كان لها شوي شارع كاني تيري فرمان بران يسر وكاتي شارواني فارس جاي هلا جا او ما قلت لي راكادو امرو كاجمير دالا بردم سر وكاتي شارواني هەڵەبجە ئەو ماگرتنیان ڕاگەیاند و هاوکات فەرمانگەی دانوسی پارێزگای هەڵەبجەش ئەمڕۆ درێژەی ماگرتنەکەی ڕاگەیاند و هاوکات ئەوەی ڕاگەیاند کە تاوەکو مووچەکانە پێ نەدرێت ناچن بۆ سەرکارەکانیان و بەڕوبەری و فەرمانگەی پێ ڕاگەیاند کە هیچ ئیجراتێک لەگەڵ فەرمانبەران ناکرێت و ئەوانی کە ڕاگەیەنداوەکەوەی فەرمانبەران سزا دەدرێت وتی پێچەوانەی یاسایە چونکە ئەو فەرمانبەران حەقەکان لەلای حکومەتە ئەو فەرمانبەران بەرسیارەتی خۆیان جێبەجێ کردووە بەڵام تا ئێستا حکومەت هیچ مافێکی بە فەرمانبەران مەداوە بۆیە هەر سزادانێکی فەرمانبەر یاسایی نییە و جۆرێک لەوەی کە فەرمانبەر مافی خۆیانەکە داوای حەقی خۆیان کەن بەڵ هەر ئەمڕۆ لە ماڵی مامۆسا کامینین کە یەکێکە لە بریندارانی چەکی کیمیاوی بەپێی ئاماری کۆمەڵە قوربانانی کیمیا بەرانی پارێزگای هەڵەبجە ئەوان 450 بەرکەوتوو چەکی کیمیاویان هەیە و لە ئێستادا 90 یان ژیانیان لە مەترسیدایە ئەم 90 ئەگەر لە ئێستادا دریای تەندروستیان نەکەون ئەوا چارەسەرکردنیان زەحمەت دەبێت و بەپێی وتەی سەرۆکی کۆمەڵە قوربانانی کیمیا باران ئەو 90 ژیانە لە مەترسیاوە داوا لەلایەن پەیوەندیدارەکان و ئەنجومەنی وەزیران دەکەن کە هاوکاران فێر من ئێستاد بەو زانیاری زیاتر دەمەوێت بسم اللای کاک لوقمان فێر بڵێت کە ئەو ئەمڕۆ مامۆسا کامیل ڕەوانەی دەرەوە دەکرێت چۆن دەبرێت و هاوکار ئەوەی کە ژانی بریندارێکی لە مەترسیدایە بەڵێ بە خۆشحاڵی ئەوەیەکێک لە هەوڵەکانی کۆمەڵە ژانەکەوانان و دۆستۆکانی کەیسی قوربانیانی کیمیاداران ئەمڕۆ بە ئاکام گەیشت کە بەڕێکردنی مامۆسا کامیل بوو بۆ وڵاتی ئەڵمانیا کە ئەمە داخوازیەکی سەژن هاوڵاتیانی پارێزگای هەوڵبژێ و دەتوانن بڵێن بەدەمەوە بوونی مامۆسا کامیل چارەسەرکردنی مامۆسا کامیل دەبێتە بنەمایەک یان دەبێتە قوتێکی مەحنی بۆ بریندارەکە سەجن بریندارەکان و خۆشحاڵین بەوەی کە ئەمڕۆ بەڕێزیان بەڕێکرد و لەسەر بودجەی مەکتەبی جەنابی سۆرۆکی حکوومەت بۆ تەکلیفەی ئەسڵۆ بیتووە بە تەمەناکەی ئینشاءاللا ئەم سەفەرە بێتە مایەی چاگرۆی مامۆستابەتاخەوە کە نەدەبواایەوە وایە کەسی بریندارانی کیمیاباران نەدەبواایە بەو شێوەی ئێستاێکی بێت لە کاری ئەم قەیرانەوە تا ئێستا بەڕێکردی نەخۆشەکان ڕایگیراوە توانم بڵێم بەڕێکردنەکەش پێشتر دەشوێنی خۆی نەبووە ئەو پرسە پرسی وەزارەتی تەندروستی نەک وەزارەتی کارزاری شەهیدان بۆیە لەگەڵ وەستانی بچەکە هەموو شەکە ڕایگیرا ئەگەر وەزارەتی تەندروستی و کارێت کردایە دەتوانی لەناو هەرێمی کوردستانیش بتوانین چارە سەر بۆ وزارەکان دابین زۆر سپاس ئەگەر کاتە لە سوۆکارەوەش بەلێ مامۆسا کامیل پێم بڵێت کە مامۆسا کامیل ئەگەر پێم بڵێت کە چوونی چۆن دەچێت ئەمانە و ئایا چارەسەری تۆ ئێستا لە وەزی تەندروستی تۆ چۆن بەڵێ زۆر سپاس بۆ پەیامنەریکێنن چۆمان کە لە شاری هەڵەبجە لەگەڵمان بوو